سەرەشی و نەربووتە بابەشم کوڕی سەرۆشی بەلێن بووەتەوەی شەناسیشم لە مەیدانی و نەردا بێ باک و بێترسیشم هەر بە گۆرانی بابم سگەل لە بەندی خۆشم هەتا ئەو ڕۆژەی دەمرم بەندی وی دەکابەشم بەڵام خۆشم خەریکم خاوەن چەندی شێعریشم خاوەن چەندین گۆرانی و ئاوازی تایبەتیشم ئەگەر هونەرەوە و چێ بێ بڵێم لەسەر قول لەشم هەر لە بابمی دەزانم ناڵم خانشێژیویشم زۆر زاری شوێم لێ دەبێ ئەگەر دەکەن باسیشم گەر وەکو بابم نایڵێم هوڕ دەمێنێ واقیشم بەڵام لێرەوە دەیڵێم لەسەر ئەو قسە سووریشم نەتەنیا من بۆ خۆ سەرزەما و کەرانیشم هیچ کەس نابێتە بابم لەگەڵ هەمووی ڕێزیشم بەڵام تا لە هونەردا بم وایە ئەهەد و خەونیشم لەسەر ڕێبازی بابم لەسەر ڕێبواریشم لای کارزانی سەیداوام بەخێرێ برای باشم بەندی سەیدیم دادەیم شەو بە تۆ خۆشە هەریری کۆتوبەندی لە نێوانی چوار دیوار هەریری کۆتوبەندی لە نێوانی چوار دیوار هەر کەسە و بە زۆرێکی قسان دێنێتە سەرزار وا ئەزانن نایەوە ئەوێت گرتووە یەکجار باشی هەزاران سیدی و نووسینی سەدانەوات خزمەتت کردنە وەستای بە گۆرانی و بە ئەشعار خزمەتت کردنە وەستای بە گۆرانی و بە ئەشعار پێشمەرگایەتی شت کرد لە تەمەنی هەرزەکار بۆ کورتچەکت خستەشان لە دەشت و چیا و کۆسەر لە ڕێگای بەرزی نیشێ و باری ژینت نەبوولار دیوتە ژیانی خۆشی بینی تە ژیانی تار تا ئێستا سەرت بەرزە بۆ کەست نەکرد وەلار تا ئێستا سەرت بەرزە بۆ کەست نەکرد وەلار هەموو هەر دەست لەسەر پێکەناوت دێ لە ناو شار بەدەم کەس پیس نابێ بەدەم سەقەت پیس نابێ قەت گەڵاو نابێ ڕووبەر پاشی هەزاران سیدی و نووسینی سەدانەوات سەیدی هیمداد بمەمرێ سەیدی هیمداد خۆش بێ بۆوان دەڵێم لە ناوان پایەدار بێکار زەکر بەندەم بۆ دێت لە بۆ خوار بەندەم بۆ دێت لە بۆ خوار سەلەی خەڵنا لە دوایە و بێنەوایە شێدی وا دڵ سۆزانە گەر بۆی بەرنانایە ئەوەی هونەر پەرەسە عاڵیە لەومانایە شۆقی لە دنیا ناڕێ شۆق لە ئێرشە و چرایە بەندی سەیدیم نادا پێم زەرت بێ خودایە بە تایبەت بۆ کارزان کارزانی سەیدایە سوێندی پیاوان سوێندم بەلێ قەوماوان سوێندم بە سوێندی پیاوان سوێندم بە سوێندی پیاوان سوێندم بەلێ قەوماوان سوێندم بە ناڵەی بەسۆز بە ئاهیزک سوتاوان سوێندم بە ئەستێرەی گەشت لە نێوان ئەوروساوان ئای سوێندم بە ناڵەی بەسۆز بە ئاهیزک سوتاوان سوێندم بە شوێنەی ژێستان بە شلێری دەماوان سوێن بە لە دابدراوان سوێن بە زەرک بڕاوان بە یەک نیگە سەروەستم کتێوەردە دەمرم لە داوان وای کورتی کاڵدانە جانە بە سوێن لەبێ ئەو شانە ێندەی پەڕی تاو سێزلی کوردی لێزوان بەرەفیلەکەم بەرەوەسم هەر لە یاری من زوانە بە دیاری مۆهێنایی ئاوێنە و عەتروشانە دەسووری سەیدیم نادە بۆی دڵێوەم کەیوانە کا کۆسڕەت ڕەسوڵ عەلی سۆمای چاوی کوردانە بە دوو تفەنگ شەڕی دەکرد لەگەڵ ئەو بەحشیانە بە
بەدوو تفەنگ شەڕی دەکرد لەگەڵ ئەو بەخشیانە کوردستان یەک پارچەیە لە بابزانێ بێگانە بوو منیش فەرقی ناکە یەشیەتێ یا بارزانە هەر گەورەکەم کوردبێ و هەر گەورەکەم کوردبێ و بڵێن کە سەروەرمانە هەر گەورەکەم کوردبێ و بڵێن کە سەروەرمانە بە شوێری دوژمنان هەر بە شوێری بێگانە کوردستان یەک پارچەیە نەدرۆیان نەبوختانە کا کۆسڵات ڕەسوڵ عەلی شوێر بم لە نەخۆشخانە ئێستا کە لەوەیە بەڵێ لە بیمارستانە ئینشەڵڵا خوا شیفایدا ئینشەڵڵا خوا شیفایدا هاوەڕیا شێخ مەولانە ئەمنیش دوعای بۆ دەکەم دەگەڵ ئەو کوڕانە هەر وەکو پێشتر وتم سەیتیم داد باش بزانە بۆ منەش فەرقی نییە یەشیەتە یا بارزانە بۆ منیش فەرقی نییە یەشیەتە یا بارزانە هەر گەورەکەم کوردبێ هەر گەورەکەم کوردبێ عەداڵەت کا پیاوانە عەداڵەت کا پیاوانە ماڵیشیان لە سەیراوە بۆ عیدێکەم لێ وەرگرت بێتە بردی سەیزاوە ماچەکەم لە گوڵمەی کرد وازە جارم وراوە هەی وتی ناحەقم مەگرە قەت دەستم لێ نەدراوە وتی ناحەقم مەگرە قەت دەستم لێ نەدراوە دەمم خستە ناو دەمی باشتم دیت بە چاوە هەی کاتت سەرم بڵند کرد هەرچاو دەورەم ژیراوە ئامۆزە برایەکانی بابیشی ڕاوەستاوە ئێیان ڕاکشام تفەنگ ڕەنگم زەڵات گەڕاوە بۆ لای حاکمیان بردم شەرمم لە خۆم کێشاوە حاکمیش قەراریدا مارەیتان براوە من نەمزانی ئەو شیشە دووجار بۆ شودراوە دووچود و کوڕیانە لەگەڵ منداڵی ساوە ئەوەش بەزمی دڵداری لە هیچ کەس نەخەوماوە لێم نەمرێ سەیدی هیمداد بە وێنەی بابی پیاوە ئەوە چاشی دڵێم بژی کارزان سەیداوە ئەی بژی کارزان سەیداوە ڕیبە لەو ڕووداوە ماڵێم لە بەش نەکراوە بە کارزان دڵدەڵێم لەی دەکەم مەوسڵاوە یادی ئیدریسی بران بە خەدە و لێرە پیاوە ئاواتم ئەوەندەیە لەم ئیدریس ئازاد کراوە کارزانی سەیداوە لەی دەکەم مەوسڵاوە کارزانم زۆر خۆشە لەو تاریخەی بەولاوە یادی ئیدریسی براتە بە خەدە و لێرە پیاوە ئینشەڵڵا ئازاد دەبێت لەو تاریخەی بەولاوە ئاواتم ئەوەندەیە لەم ئیدریس ئازاد کراوە شاسی گەعدەی بۆ دەکەم بەو کەسەی بە ئەواوە هەر دینێکن دیاری چون دیاریەکە پیاوە دەی دەرما بە شەڕێوار سازەکەی زۆر بەناوە بەندی سەیدی دانەوە بە وێنەی بابی پیاوە هەرە ماڵم نووسەیدیم دادی ئێستا کە بەش نەکراوە ماڵم نووسەیدیم دادی ئێستا کە بەش نەکراوە بەندی هەڵمەتمەندکە ڕەبی نەبێ بەساوە تیکتۆشی بەناوبانگە ئیکارزان قەبات کراوە ئیکارزان قەبات کراوە هەی خەمرە وێنێ دەردانی لە قەولەیەک پەیمانی بابەت بێ چاوەڕوانی بۆیان دەڵێم بە جوانی بۆ ئیدریسی براتە عەیفم چووە زیندانی بۆ ئیدریسی براتە عەیفم چووە زیندانی بەیادی باوکمە بەیادی باوکمە پاشای هونەرمەندانی بەیادی هەریریە پاشای هونەرمەندانی با پێم دەڵێن هەریری ئەوڕۆ لە من نەڕوانی بۆ سەیدی هیمداتە لە حێڵی تاڵەبانی خۆش بێ کاکە کارزان بۆی دڵێم زۆر بە جوانی کوردی زمانی سۆرانی بۆ من فەرقی نییە عێراقیان ئێرانی بۆ من هیچ فەرقی نییە عێراقیان ئێرانی هەموو برای منن لە قاشی کوردستانی لە قاشی کوردستانی وای لە خاشی کوردستانی بە ماڵە شێخ مەولانی سەتیرت دەڕیدا و مەوسەبانی مشکانی دڵسووتارە شەرگەڕاوە خاڵی سەر کوڵمانی شەوێ خەونم پێوە دی شەوێ تا بەیانی وەک سمایل سەردەشی
وصادم لقراني واسماعيل سرنشي وصادم لقراني حي بصول لدسمانسو اسكس خدري نزاني جلبي امام كارزان وخود باشر نزاني دردي غريبي سقطة اي دردي شي قراني يساك دور كوتو موا يسا دور كوتو موا من لولاتي يلاني هوليري جمالي خوما كارزان باشر نزاني كردستان يك بارشايا بشويري دجمناني بمي سيدين دادا سامان نبي ظلماني سيدم خوشه باسكم ساوكاني هروك بو خوي دلين لكسرتياني هروك بو خوي دلين لكسرتياني وكدوايا شفتم بإمامي رباني بومني سور خناكا يشيتي يا بارزاني بو كارزاني سيداواي بو روش اسمي الله كاني ريش اسمي الله زور زوانا دلين اسمي كنعاني دلين اسمي كنعاني عشر دنخشي بشنشم لبارتي فاقلقايا فيك فرادي بيسون فيك نصلا لدوايا فيك نشعر وهلبس بيلينا ولا شايا اوي قراني بيشا اوي كما مصطايا كاتي لاوي زواني سند خوش خدايا كاتي لاوي زواني سند خوش خدايا مردش تيشي بحقا خوزق بيري نبوايا مردش تيشي بحقا خوزق بيري نبوايا خلق بيت دلي خالا تدبين الرقايا هالسنة رزو الزورة طلت برد السودايا طلت برد السودايا ويلا برد السودايا نرشي بدل الليلة يساك بيها والا وكسارنا مينايا دلن طلعين اطلع باورنا كم قلوايا يرد الله ويديد الله ربو يارني ربايا كركوش اللي دار منن او طلم ليجانايا ببيه بالاي دياناي شبوري ظلمنايا بكاشان الظلم معيني سيداوايا يم خوش في الظلم هو من لبرا بالايا بندي سيدي منادا يم صرد بي خدايا ديار ساشيني ذو بانا لندن شينايا ديار ساشيني ذا بانا لندن شينايا ليلكي واسرشي لبنا زور بلايا هاي لشوية الربوار لو صازي دا وصايا صازك الله وين فوق الصيب الدنيايا اگر دستوني ري هو مكساشنايا اوتونا زور خوشا اوتونا زور خوشا فقط يادي كبرايا اوتونا زور خوشا فقط يادي كبرايا بني المن منشكا رفيقني وبرايا قربة الخوشن بيم صرد بيم خدايا بيسم روشين خوشو لن يوتواري دايا كانوا لي بصبو اثل الناوي تيدايا لخوا دفاري خدا بدا شفايا ما مصايا ولي راح المدى لصانايا جواي دردكم ترزا ما شلقيت قوزا او لردين تبيش واسي جاد قاصة خلاصة من او قسم خوش توي لدنيا صرف رازا توج من او قصية روح قورولو تبارزا قراني بيش مانا تنازل للصرازة سابو خلشي ناكن دلي من دنقم شاسا روجي لقريد تصدقي وقصد ريفاش فارزة خلشي مالي دكا وقصد ريفاش فارزة بابين نلين هريري عناد زور زنجزة جمهوري خنقوش لبيه بويا والله قبض اي بويا لكي برزا در لما نوصلزا كراسي برين خنوزا سنجل درشي بتويني ليلدن ما نصرزا دعوام ليكربو ماسي رويدا قلو نصازا ليدا ما مصاري وار زوامم ليدا قوصاز برا ديار بنا الشليدا زور برزا ووازا ديار بنا الشليدا زور برزا ووازا بني سيدي نادا وقبرابو من فرصا كاتي دنقم در دبرم دنقم در دي وقتسا وقرق باروبايا دندم بردي وقتسا بلامشي ونرمندو لسر سر ما بريزا بلامشي ونرمندو لسر سر ما بريزا الرقم لو كالصيا للدنيا تابي ريزا الرقم لو كالصيا للدنيا تابي ريزا اي هاتم للعيدر بندي بود لي من بابندي شارم بوتو بزير بازارو نعيا وقولي قلتي بولا اردقرم لقر شيرو كماندي لسر بالاي زوانيتو بانا منم بزيدي لسر بالاي زوانيتو بانا منم اي كزياد رسوة كماندي روبا خالي نمقندي برانا يسري سوراني بيمر ما صد وصلني دربيا إحسان المم أكتريا كماندي لبرنام رابردي سلام لأنا كردي بني سيدي منانا لليلة آدم كردي يادي فرمان بيلاني بوي بشير الله فوردي بليكي واسر
باشی سەلامی لێ دەکردی لە دوای ئۆسڵاوە گەرمەش دوو چاوی ماس دەکردی بۆ کارزانی سەیداوای ئەشهەد و ماڵم مەردی بە کارزان ئەڵەڵێم ماڵم خەبرە و سادی ماڵم خەبرە و سادی ئەیانە ئەوڕۆ نێرە ماوە سوێن دڵی باخی چاوە ئەوڕۆ ئاوەدانە ئاوەدانە ئەو ناوە ئەوڕۆ ئاوەدانە ئاوەدانە ئەو ناوە هەریریم خۆش دەوێ ئەو یادە بەرزەباوە باوشی خۆم خۆش دەوێ ئەو یادە بەرزەباوە باە دار بێنە ناڵێ چون لە عێلی خۆشناوە باە دار بێنە ناڵێ چون لە عێلی خۆشناوە وای چون لە عێلی خۆشناوە دەیڵم بەسەوەندراوە لەوە تا بەزێت جێش و ماڵم موتەکەلاوە بێوەفا ماڵی دڵم بۆچیم ندوە لاناوە لەعلەت لە یاری درۆزن وەفای بۆ کەس نەماوە ئەی داخی گرانم ئەی داخی گرانم شوێر بم باوکم نەماوە یادی فەرمان بێلانەی بۆ ئەو سڵاوە ئەو گلەیەی لێ دەکەم لەو تاریخەی بەولاوە سێ مانگە لاو لێرم سێ مانگە لاو لێرم تەشریفی نەهێناوە زەنجێکی لێ نەداوە بڵێ کەیوان بەخێرەی ماڵێمە بەش نەکراوە کە بڵێ کەیوان بەخێر بێ ماڵێمە بەش نەکراوە دیسان بۆ شەیدیم نات عاڵی بەلەو ڕووداوە بە کارزان دەڵێم بوو کارزانی شەیداوە کارزانم زۆر خۆشەیە لەو تاریخەی بەولاوە بەخەد یادی ئیدریشی بەخەد ئەو لێرە پیاوە ئەو سڵاوە بووەوە دەوی بێ ئەو سڵاوە سەبچی سەرنەشی دەیڵم بەن لەسەر من وێساوە هەر سەبچی سەرنەشە بەن لەسەر من وێساوە هەزار هەسانی دڵم بەو تاریخەی بەولاوە لە هیچ کەس نەترساوم بابم نی دەرساوە یادی وا کۆشەتی باب و با پیری پیاوە باب و با پیری پیاوە هەیدەوای دەردم مەلەکە خەموو دەردم گەلەیەکە لەسەر ئەوسی گەنجێکە یار قوربانت بم کەمێ بەلەم لێمەکە یار بە قوربانت بم کەمێ بەلەم لێمەکە جەب دێ سەیدی هیندات بەندە سڵاوێ بەڕێکە ئەگەر توێ لای فەرمان هەردوو چاوی ماز بکە ئەگەر توێ لای فەرمان هەردوو چاوی ماز بکە هەردوو چاوی ماز بکە ئەو لەنەوەی دەردم زێڕۆکە شیربایی ئەو سەسەکە لەسەری سو خۆڕایی ئەو گوڵە دوعام لێ دەکە سینگت نەرمە وەگلۆکە دیوی سڵت و خەیتانت خەیاڵی ژمیری ناکە بە وێنەی لەحل و مەرسال لە سوورایی لاتاکە سەرزەڕەڵم بژیوە وا زەردم لەواناکە چون کارزان پێی خۆشە دیار بێ دڵی مەکە بەندی شەیدیم نادا پیاوانن غەڵا دەکە یادی وا کۆشەتی بەندە چاوی ماشەکە بەندە چاوی ماشەکە